هەر کوردم بە دەربەدەری یان لە ماڵی خۆم، لە خاکی عەرەب لە ئێران و ڕۆم، کۆک و پۆشتە بم ڕوت و ڕەجاڵ بم، کۆشکم دەقات بێ وێرانە ماڵ بم، ئازا و ڕزگار بم شادان و خەندان، یان زنجیر لە مل لە سووچی زیندان، ساغ بم جهێڵ بم بگرم گوێسوانان، یان زار و نزار لە نەخۆشخانان، دانیشم لەسەر تەختی خونکاری، یان لە کۆڵانان بکەم هەژاری، کوردم و لە ڕێی کورد و کوردستان، سەر لە پێناوم گیان لەسەر دەستان، بە کوردی دەژیم بە کوردی دەمرم، بە کوردی دەیدەم وەرامی قەبرم، بە کوردی دیسان زیندوو دەبمەوە، لەو دنیاش بۆ کورد تێ هەڵدەچمەوە.